جەنگێکی خوێناوی بەرۆکی نیشتمانی گرتووە، جەنگێک کە پێویستەکە هەموو ڕۆڵەکانی نیشتمان لە پێناوی بجەنگن، جەنگێک کە تێیدا ئازایەتی خۆت دەسەلمێنیت. جەنگە گەورەکە دەستی پێکرد. هەموو ڕۆڵەکانی نیشتمان بێ جیاوازی دەجەنگن بۆ پاراستنی خاکەکەیان. وە وەرگرتنەوەی ئەو خاکانەی کە لەلایەن دوژمنەوە داگیر کراوە. سەربازەکان لە ناویان بەرێن. جەنگێکی خوێناوی کە بەرۆکی نیشتمانی گرتووە. بەرەو قەڵاکە بەڕێکەون. وە لەم جەنگەدا هەموو جۆرە چەکێک بەکاردێ بۆ پاراستنی نیشتمانەکەت. لەم جەنگەدا تەنها یەک شت گرینگە، ئەویش بوون بە پاڵەوانی جەنگەکە و پەرکەوتن بۆ نیشتمان. سپەینێ کاتژمێر 5 و نیو چاوەڕێی یاری زۆر خۆشی شغلەری تووبن لە کەناڵی مەستەنویر.